ئایا هەرگیز پرسیارت لەوە کردووە یاخود بیرت لە ئەوە کردوتەوە کە بۆچی مەخزەنی زۆری نەیچەکەکان ڕاز نییە بەڵکو شێوازێکی خوار وەک مۆزیان هەیە یا با بڵین هەندێک لە مەخزەنی چەکەکان وەک مۆز دەردەکەون لە کاتێکدا هەندێکی تر کەمێک ڕاستتر یا تەنانە چەماون لەم ڤیدیۆیەدا باز لە نهێنی پشت ئەم شێوازە لە مەخزەنی چەکەکان دەکەین بەڵام بەر لەوەی باز لە بابەتەکە بکەین بیر نەچێ ئەگەر هەتاوەکو ئێستا سەبسکرایبی یوتیوبی کوردستانە نەکردووە سەبسکرایبمان بکە و کلیک لەسەر زەنگەکە بکە بۆ ئەوەی هەمیشە بینەری ڤیدیۆ تازەکانمان ببیت بەگشتی زانراوە کە چەکەکان مەخزەنی چەماوەی جیاوازیان هەیە مەخزەنەکان فیشەکەکان پاڵ پێوە دەنێن بۆ بەشی سەرەوە لە کاتی تەقەکردندا تا یەک بە دواییەکدا فیشەکەکان بتەقێنرێن بەڵام زۆرترین چەکەکان مەخزەنەکانیان شێوەیەکی مۆزی هەیە بەم شێوەیە مەخزەنە چەماوەکە سوودە گرینگەکانی پێشکەش دەکات بەسەر یەکەیەکی ڕێکوپێکدا بەتایبەتی لە هەلومەرجی مەیدانی جەنگدا بڕوانە هەموو جۆرە فیشەکێک تایبەتمەندی خۆی هەیە و هەموو چەکێک و تەقەمەنیەکیش تایبەتمەندی خۆی هەیە ئەگەر سەیر بکەیت سەری گولەکان و کۆتایی قەوانی گولەکان لێک هێڵی ڕاست پێک نەهاتوون وەک دەبینن سەری گولەکان یاخود فیشەکەکان نوکێکی تیژ یاخود شێوە تیژیان هەیە و لە بەشی خوارەوەی قەوانەکە بە هێڵێکی ڕاست دەست پێدەکات تا دەگاتە بەشی گولەکە کە لە قەوانەکە دەردەچێت دواتر شێوەیەکی وەک دەمەڕم یاخود سێگۆشەی یاخود کوچەکی وەردەگرێت کاتێک کۆمەڵێک فیشەک بەیەکەوە ڕیز دەکەیت لەبەر شێوازی فیشەکەکان دەبینیت ڕیزەکە ڕاستەوخۆ شێوەیەکی مۆزی وەردەگرێت ئەمەش لەناو مەخزەنەکەدا وادەکات کە مەخزەن شوێنی زیاتری فیشەکی تێدا ببێتەوە و ئەم شێوازە لە ڕیزکردنە خاڵێکی ئەرێنی بە فیشەک و مەخزەنەکە دەدات تا ئاسانتر یەک لە دوایی یەکتر فیشەکەکان بەهۆی ئیسپرینگی ناو مەخزەنەکەوە بۆ سەرەوە پاڵ بنرێت و لە ڕێگەی چەکەکەوە بتەقێنرێن تێبینی ئەم خاڵە گرینگە بکە ئەویش ئەوەیە تا فیشەکەکان قەبارەیان گەورەتر بێت و گولەکە گەورەتر بێت زیاتر ئەم شێوازە لە مەخزەنە خوارتر دەبێت هەر بۆیەشە ئەگەر سەیری مەخزەنی چەکی کلاشنیکۆڤ بکەیت زۆرترین خواری تێدا بەراورد بە چەکەکانی تر بەڵام ئەگەر سەیری مەخزەنی دەمانچە بکەیت ڕێژەیەکی کەم لە فیشەک دەگرێت و بەهۆی کورتی یاخود بچووکی فیشەکەکانیشەوە مەخزەنەکان تا ڕادێک ڕاستن و توانای دەرچوونی فیشەکیش لە دەمانچە کەمترە بەراورد بە چەکەکانی تر بۆ نمونە کلاشنیکۆڤ